تەمەنم ئەمن ساڵێکم غەلەت کرد بەخۆم 79مە، یعنی تەمەنم دەکات 46. خەڵک ڕێی خۆیتی، لەوانەیە هەندە کەسێ قەناعەت نەکا. پرسیاری لێکردم کاک محەممەد، باسی تەمەنی بنی کرد. ئەمنش تەمەنم هەیە، یعنی تەمەنم ئەمن ساڵێکم غەلەت کرد، بەخۆم 79مە، یعنی تەمەنم دەکات 46. چای ماز دەکەم، ئەگەر بە هەر شێوازێک comment یان کردیا، خەڵک ڕێی خۆیتی، لەوانەیە هەندە کەسێ قەناعەت نەکا. بۆ نمونە پێغەمبەرەکان کە سەلامی خۆیان لەسەبی کە هاتنێ داوایان کردێ، گوتیان وەرن پەروەرگاری بپەرستن، هەندە کەسە بۆ باوەڕ پێ نەکردێ، گوتی و پێغەمبەر نییە. تەشبیه نەبی، ئەمە خۆمان ناینەوە قالبەی، بەڵام هیدی لەوانەیە هەندە کەسێ باوەڕ بە تەمەنێ نەکا. بەڵام شاهێدەوانەی کە لەگەمە گەورە بووینە و جیرانمان بووینە و دۆست و نێش خۆمانن، زاوایەکەشمە لێرەیە، لەوانەیە کوڕەکەشم بێتن. بە خودایم لە ژیانی خۆمدا ئەوەی خەم خواردی بەس لە مردنی دایکم و خوشکم. خەم لە هیچ ناخۆم، چکە دەزانی هەر شتێک بێتە سەر ڕێمان ئیلا خوای گەورە ئینایەتی. بە خودایەوە خۆشتان ها ڕووی کامیران تێکەن، گەنجەکی زۆر لێرانە. ئەمە هەدەفی ماوەیە کە ئەو جیلەی تازە ئەو کەلتورەی قەدیم بناسیتن، ها بزانی باو باپیرانی مەکاتیان بەچ برتە سەرێ.